سووتان. جڵەو شلکەم بۆ خەیاڵم تا ئامێزت ڕاناوەستێ و ئۆقرە ناگرێت. خۆ ئەگەر هەستم ئازاد کەم تێکەڵی خەیاڵت ئەبێت. ئەگەر بیرم بەرەڵا کەم خۆی ئەداتە دەست تاسەم و تا قوڵایی ناخت ئەڕوات. جا وەرە تاسەم بەربێت و بگاتە تۆ چ کوورەیەک لەسەر جەستەت گەرم ئەکات. چرپە. زایەڵەی دەنگێکی نەرم ئەمشەو مەستی مەستی کردووم. فریشتەییە ئەم دەنگە بە ئەسپایی هەستی بردووم. چرپەیەکە ئەفسووناوی گوڵاوی سۆز ئەبارێنێ. خەم و ئازار و حەسرەتی تەمەنێکم ئەتارێنێ. پیتەکان ئەڵێی مروارین ئەخزێنە سەر لێوەکانی. وشەکان باڵیان گرتووە و بوون بە خۆشترین گۆرانی. هەناسەکەی ڕوخسارمی کردووە بە تەنوور. ئاوازەکەی ناخمی ڕۆشن کردۆتەوە وەک کێوی نوور. ڕستەکان هێندە شیرینن هەر ئەڵێی شانەی هەنگوینن. دێڕەکان پڕ پڕن لە ناز، شەپۆلی عەشق و ئەوینن. تابگەیەکی بەهارییە و بە نەرمی ئەڕژێتە خوارێ. پەیامێکی یەزدانییە بەسەر جەستەما ئەبارێ. ئەی خۆشترین دەنگی تەمەن لە کوێیەوە پەیدا بووی ئەمشەو وا بیرت فڕاند لە مێشکم تاراندت لە چاوانم خەو دوای ئەم شەوە دڵڕفێنە من سبەی ئەبمەوە بە خۆم یا وەک ئەفسونلێکراوێک تا هەتایە موریدی تۆم. تامەزرۆیی. هەر ساتێک کە بیرت ئەکەم وا هەستەکەم لە لامەوە دانیشتوویت و سەرت خستۆتە سەر شانم. هەر ساتێک کە بیرت ئەکەم وا هەستەکەم لە لامەوە دانیشتوویت و سەرت خستۆتە سەر شانم بە چرپەی نەرم بۆم ئەدوێیت. بۆنی زوڵفت مەستم ئەکا و جار جارێکیش لێوت بەر گوێم ئەکەوێت و مچوڕکەیەکی پڕ لە چێژ هەموو لەشم ئەهەژێنێت. جا من هەمیشە بیرتەکەم شۆڕە خاتوون. برژان. لە ژیانما زۆر ئازاری سەختم بینی. ژانی بە سۆ لە گۆی خستم. زۆر جار ئێشاوە خاڵ خاڵی جەستەی کفتم. زۆر ماندوویی ئۆقرە و توانای لێ بڕیوم. دەرد هەموو گیانی تەنیوم. بەڵام هیچیان کزانەوەی وەک ڕۆح ئێشەی دووریت نییە. ئازاری هەست دەردێکە ناخەسووتێنێ. ژانێکە لای هیچ حەکیمێ سوکنایی و هەتوانی نییە. شین. گەڵا زەردەکانی پاییز چەند تامەزرۆ لە چاوەڕوانی باران و ڕەشەبادان بۆ دوایین سەمای وەرینیان. منیش ئاوا چاو لە ڕێگەتم شۆڕژم تا هەڵکەیت و بباریت و بموەرێنیت.